Good evening from Israel. Welcome to our fantasy. Legend has it that 3,000 years ago, in the mountains of Kurdistan, people began to dance to the sounds of the dhol and the zurna. And today, Ronen Yona is with us, one of the finest zurna players in the world, in a modern-day production by the creator and producer Zafar, Tzafrir Yifrach. Join us on an incredible journey. ئمڕۆ من هاتم بۆ شوێنێ بە ناو نینەسام پێشتریش هاتوین بەڵام بۆ ناو شارەکە بەم شوێنە ناتوین ئیمشەو ئەمەوێت لێرە بمێنمەوە بنوم هەتاکو بەیانی شوێنەکە بەڵام زۆر خۆشە تۆزە ساردە بەڵام میتە بزانی نەبێ بەچی. مێشوولە یا بە زاراوەی خۆمان تۆفانێکی زۆرە بەڕاستی دەرمانم هێناوە ئێمەش سەرمان مووی پێوە نیە زوو زوو تێن ماچێ سەرمان نەکەنەوە دەڕۆن بەڵام شوێنەکەی زۆر خۆشە جێگەتان سەوز. کاکە لە ترس مێشولە دەرمانی لێبم لە ئەمە خوان. غەمگین و دڵ پەشیوە بڕیوە لە پاریس حەیرانی خاوری جەرگم سووتاوە بکاوە ئەری ئای جەرگم سووتاوە بکاوە. هەر دۆبروی خوێنڕێژی بوو بە جەلاوی گیانم. بەم فتوای چاوی ماست ئاب قەتم واجب کاری وەری قەتم واجب کاری. پاییزی سەردی گیان ساردی کردە ساری من. پاییزی سەردی گیان ساردی کردە ساری من. زمستانی پیاکردی چی دەبەزاری ئەری تیرتی دەبەزاری من. بۆ جۆشت و شەیدا بووم بار تار دەیری و ڕسوا بوون. بۆ جۆشت و شەیدا بووم بار تار دەیری و ڕسوا بوون. لەسەر تاقی دوای ئابڕووت مەیلی زوڵفم کێشێ. لەسەر تاقی دوای ئابڕووت مەیلی زوڵفم کێشێ. باش دەمکوژی خۆم قوربان مردی سادە بساوە. کاکە کوچکەکانی ژێر جوانە. تو یعنی بێچووی تێخۆ لە دایک و زلتری هەڕڵە های دەنگی ئەوە دایکیانە ئەمەشە خۆیانە دێ وەڵی ئەوە لە دایکتیان زلترن چ فیقە فیقیشەکەن وەکو منداڵ. بەمنوک ئەو تەپۆڵکە دێنم چی بە چییە دیمەنێکی جوێنی هەیە لێرە و دەنگی ئاوەکەش بەڕاستی زۆر خۆشە. ئیشە دەریای ئوسترخان بە زمانی سویدی ڕێگایە بەرەو پۆلۆنیا و ئەڵمانیا. ڕۆژتان خۆش بێت. بەیانێکی خۆشە، شەو تۆزێ باران باری، بەڵام بەڕاستی جوانە. یەواش کۆکەینەوە کاکە. ئامان گیان گیان ناوڕاست